بخير بين بخير بين بخير بين باب زاني جاري يا ركاين تربو بشي بخير بين بخير بين بخير بين سرچاو جماعت بخير بين دوراو براو امشو هموي علي باش ياري من كرت ازانم ازانم دوراو براو هموي دلي خوش ها نه ولاي اگر جمهوري برشلونه بي دلي خوش نيه لبروي زور باش ياري وكر بالام نو بردو تو بي بي اوي بيبي خيتناوي تو بكم خيتناو شبكه برشلونه هموشتی که کرد بلام تو با کی نخست ناو شلوغه که لسرتای ورزا یاره که لیورپول فکر کوتاهی لی نیاو پلمکن برشلونه لپار زور باشتر بود امسال آره ولی فکر کوتاهی لی هات کوتاهی هات لیورپول سرکوت نی بدست هنر بخیر بین همولا یکتان بخیر بین بابی ملای کمینت کن بوست سرچاوم بخیر بین همولا یا بخیر بین بایرن بینن بایرن ولا بایرن من هینا بلاموی راستی بی پیاو حق بله برشلونه یاری کی زور زور باشی کرد بلام دور را گول کمتری لپار لیکرا شش گول کمتری لو سالی تر لیکرا بلام برشلونه لجیمی یکما یاری کی زور زور باشی کرد لجیمی دومی شا چاره چیک یاری که لدست شو بایرن میونخ دو گولی کرد و کشه اینو یعنی دوایی مسیر باسی بیار میخ بدال نیایی و بیار بیار تو زانی چون سرکوتن برز بینه گورسکه هات ناو یاری کی گوری اوپامیکانو لوکاس هرناندز یعنی اوندی توانیان رگریان لیواندوفسکی کرد کاملا خالی زور باشه بو بیار میخ سانه بدال نیایی و بلام برشلونا حق بلین یاری کی تابلی باشی کرد سرتای ورزکیا مجالی برو پیشتون هی بدل نیایی و ام تیپ زور زور باشه بزیتر ابی هنگاوی کتایی که راستر بنی ابی فیر بی لطیپ خوان بخیب لکن ابی فیر بی لریال مدرید و هر جو نای با استیاری و سرکوتن برسته اینه بس برشلونا یشتا او هنگاوی ماو او مرحله ماو که بگات اوی که او یاری باشه یعنی پدری تو خود تو گل چی دو جار گل ناکی لیواندوفسکی دو سی یکی فوتان عثمان دیمبلی اگر هندری برشلونه بی عثمان جان برای من عزیزی من جارگی هینی دوانی هینی سیانی هینی چواری هینی ای که بس برای اوفرکب که شوتکه لیه پاسکه با یعنی نزنم سانیش لجیم یکمه وکو عثمان دین بلی وابو تو پی بو سیرتکر نزنم لخو حزینه اکر برو زرم یا بیاری زانکه بلا هم یعنی هلک دوز بو که با اوی پیدری لانجامی هجومی که عثمان دیمبلی و زور جوان هنای یعنی عثمان دیمبلی ام قسم ده بگه کردو جاری وای علی مارادونا جاری وای شای علی بکایوکو ها واب زور خراب علی زور خراب تین یای زای پروفشنال جاری وای علی مارادونا جاری وای علی بکایوکو ام شو زور بی که تکان او بکایوکو بو مراوغه دوان سیان چوار پینج یعنی تروانه بسا براستی بزیت رافیناش ابو زیاتر لپاسی کوتای لچونه ناو لوانی باش اگر رایو ببرگری بلام او توزه کشه بو پیدری و گاوی زور باش بون بوسکر زور باش بو هلی دفاع کشه نبو بلام ایتر لو چارکه یا اراو خو حالی کرد ام لم لاو حالی کرد او لو لاو حالی کرد ایتر بخوی انجامکه یا نبا برمینوخ اجینا جولم داتا بگه لدو هزار و هشتاو هیچ یعنی بکردگی خو من بقصی عشاری کرد پیاو نبوه پچه تا نو بایر میونخ و ده شود لیا با گولی بایر میونخ پیاو نبوه برشلونه همشو چو نو بایر میونخ و ده شود لیا لدوزار و هشتو یعنی لوه دو لیا دو چوارده سالشتی وار روی نیاوه چو نو بایر میونخ و رجه توپی لابو نو راستی گرته بو نو هلی گول ده شود با چوار بو یاشتی کیو با سه بو یا با چوار بو یعنی لهموش یکا برشلونه باشتر بو جمی دوم حت نلاو تپ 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 بایر میونخ او دو گولی کردو کوتای به اړه کې نه ګورن کار کنه هینم بدل نه بو چاوین بدل نه بو یعنی وای له هیته دې او دې با کومل منال بخمنه کومل یی ځان یې دې بخمنه بش کوم شتب کن دیون هات نه او دیون باز بو بل امی تر براستی ستاک دنیا شته مو زیو بیر من نبو انجام یاری کن نیترم بو نخوین نو تخوان مرون بابی ملای کومنت کن انجام یاری کن و کمول رسم شن بو حاضر کردون رسم لناو یاری کن یعنی لناو یاری کن پیت علم که لیورپول دو بیگ لاجاکسی بردو او حمه کدوی که پیموتن گوله کی زور نایه بی کردو های سیری کنو لیورکوزن دو بسفر لاتلتیکو مدریدی بردو که ام المانیان زور مشکلن ها
ام المانيانا زور مشكله برون ريال مدريد بانكن برون ريال مدريد بانكن ام المانيانا زور مشكله بولا ليغا بورتو لسحي خويا شوار قولي لي خوارد برام كلوب بروس كلوب براغا اوكي فيكتوريا بولزن صفر انتر ميلان دو احم بايرن ميونخ دو برشلونه صفر سبورتنج لشبونه دو توتنهام او ياريش چند دقيقه اخيرا بيني دو قولي سور خيرا مارسيليا صفر فرانكفورت يك اكل فرانكفورت اكلم المانيانا بابي ملاي رسمه كان تخوي ملاي كومنت كان بس كومل الرسم ولي دوانو هينم هي يعني براستي كاتو ام ديما يعني بون مون ليفاندوفسكي شتي زور باش يكد بلام لمسي كوتا يكي زور زور يعني توسك الوا كشبو سي قد ليفاندوفسكي نبو قبل لمسي كوتا يعني امشى برشلونه شانس ليفاندوفسكي شانبو ادري بو قليل عثمان دين بلي رافينا بيدري بكين الي ريال ليفا يعني هنانديزي شرشانه كان هنانديزي يا بعرزا كليكي باش باشي بو دروز بو كلكي لي ادو اوا بلام نوير لجي خو يا ابو نوير در يعني نوير باسك شي يا وتي بعد واي غلي مال لينك الي ريا جيمي دوم يعني لا اول يا ريكا او تموت شي بها من خوا سيم كي برشلونه او ابو مرتدي دروز بو ياي برافينا قطع بو بلام اويك زور زور جيس سرمان بو من اول اقتي دو اوا ليفاندوفسكي رايكل ولا او طبك جارش كي قطع كردوا ام توبا بو بهجومه چوبو بيدري بيدري خو غولكا فوتاني خوی نویر گالا که از شیری کیته که که علی ریا سیف تکرد یعنی هندری برمین خوا نزدیک 15000 لسر خت لوانی 1000 زیادی هندری برمین ریاد 1000 لوانی همی جمله ریالش به نظر بس هندری برمین ابی علی ریا تو زبترسن زور به آسانی زور به آسانی برشلونا اکوت پشتی دوانه کی ناو راستی ارتکازی بایرو اکوت پشتی ثابت زو کیمیچو سیر کی پیدری لیا توپی پیا لملايا عثمانا او الرافينيا او ليفاندوفسكي يعني زور باساني اكوتنا بيشتيانوا اجشنا سرغولي بايرن ميونخ بلاميتو برشلونه امشو قاتيان بسرابو قاتيان بسرابو او ديماني كلليانا كيك لا رسميش كي حاضر مكتبو يعني امشو برشلونه لزور رو قاتيان بسرابو ام ديماني كيشي كي زور زوري دروس كد ايا بنارتي يانا براسي الفونسو ديفيز هيج محاوله بو توبا كنك الفونسو ديفيز ليا راست ليفاندوفسكي قاتا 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 بردمي بلاميتر هنا علي ريا حكم بشقراتو بوفار بيكر دابا بنارتي هيش عيبي تانا بيترو ببن اوني من لي زانم او زياتر بلاي بنارتي عري وقلا بلاي بنارتي نبونا بس يتر دوايا كر حكم كيش لدوانا كي جاوازي هشتكي من حكمني مراسي اوني من لي زانم ولا بنارتي هشتكي جيم يكم بيدريو غافي ياريه كي زور زور باشيان كرد زور زور نایابون یعنی شری ناو راستیان کرده بو آفرم آفرم براستی تاقی کرده و یکی قرز بو بوین بلا میتر او برمین خبر راستی به خودتان حاضر کن بو برمین علی ریا جیمی دوم دقیقه 53 ما گولی دوم طبعا گولی کم کورناله بو خطای الانسو بو لکورناله که از جوان هنندزی نگردو لیواندوفسکیش حالا یکی پشکولی هبو لطو پوستاو که علی ریا یکو دو آوردانوی چاو تروکان سیدکیت سي اگر لبايرن خبر او دفاعي برشلونه ساني او ماني او اتر ام ام باباتانا موسيالا او نظام جماعت همي كه علي ساني او ماني زور خوشه بس اليريا اراخو تو چه شو لگل مولر انما مولر لگل يابات مل اليريا اراخو تو دو هجومي بايرن ميونخ موسيالا او ساني برگون تو جسم خراب واستاوی روک دوت اوان ابل لسرلابی ابل لسرلابی حاضر بی بو راکردنی اوان چکم اوان راکردن یعنی بو شای لبینی تو کنده زور زوره الی را راو خو حالی کرد الی را راو خو حالی کرد کل گل سانه جرکی گوری کل گل بنزینیه ایتو تو نتوانی بگیری راو خو راو خو یعنی تو چنه با قوتو محصول کو رسم دان یعنی چون لی رسمی فلتراوی دانی الاکاونتی برشلون الان تو خطری خطری بلا ما بین لگل ثانی و جماعت که اولیا بید اما لیره که ثانی بنزینیه تو لیره کوتی تا دوائه و تپ تپ طبعا اوی که لدوائی حکمه کوه الاخه اوتان نبی و بوسکیسه الاخه اوتان نبی بلا ما لیره ثانی که لگل بنزینیه بخواه برا گردنی زحمته من پیموتنوتم ثانی جمی یکم ثانی صفر بو صفر بو بس جمی دوم که بنزینیه اتراه کاکی جان اسه بونه منله توپی یارگه هین تنبیه گلاتا سرای ها پدری همو
ئەتاتورک ئارینای پاڵخست بەڵام کاک ئەم ئالیانس ئەرینایە. ئەم ئالیانس ئەرینایە دانەیەکی دەرکردوانی دەرکردووە ئەوە شێری هاتوۆتە بەردەمی. دیواری بەرلین هاتووە سەی بە چوار گۆشەی هاتووە ئەوە چەند ئەوە قاچێک ئەوە دوان ئەوە دەسێک ئەوە دوان ئەوە سیان ئاویان سەرە. یعنی سیرەکەی تۆ سەر هەڵبڕی شێرێ بێ بەڕە ڕوود شێرێکی گەورەی زەبەلاح بەڕاستی ترسا. بەرزی کردەوە زۆر جوانیش یای بەشیشە. یای بەشیشە لێرەیە یعنی بەرشەلۆنە هەموو شتێکی خۆی کرد بەڵام لە بەردەمی گۆڵەکەیە هینی پێنەبوو. هاتینەوە دوایین ڕسم کە بۆ جاری یەکەم دامان نا ئاهینیشمان بیرچوو هەمە کۆدۆش ڕسمێکیم داناەوە دوای ئەوەشان پێشکەشەکە مەگە برادرانی ڕسم شتێک بوو بۆمان بنێرن لە تویتەر و لە تەلەگرام و لەوانە ئاگدار مام بکەنەوە با بینێ لای کۆمنتەکان ئاجا لیڤەرپول وڵی ئەوەنی لیڤەرپول زۆر بە کەمیسە یارەکەی لیڤەرپول مەکرد یعنی کەمتر چاوم لەسەرەوە بوو ئەجاکس گۆڵی تەعادولی کردەوە حەمە کۆدۆ کۆمەڵشتی خەتەری کرد بەڵام ئەوەی من بینیم لیڤەرپول باشتر بوو ئەوەی من بینیم لیڤەرپول بوو یعنی هەلی گۆلی لە کۆتاییەکانە سوور بوون لەسەرەوەی گۆڵ تۆمارکن لە کۆتاییەکە یعنی لیڤەرپول هەر ئەبوو گۆڵ بکەن سیرەکەی بەشوت و بە هەموو شتێک کۆمەڵی خشتی خەتەری هەبوو ئەجاکس لە ئاخر دەقەکانە بەڵام هەموو یارەکەی لیڤەرپول بوو مستحقی بردنەوە بوون لەو لاوە ئەوەمان بیر نەچێت کۆمنتەکان وەرنە لای ئەوەی باش ئەم کۆمنتانە شتم بیرەخاتەوە ئاجا پرسیارەکە ئەوەیە ئەمە یەکەم تاقیکردنەوەی قورسی بەرشەلۆنێ ئەمە یەکەم تاقیکردنەوەی قورسی بەرشەلۆنە بوو تۆی هاندەری بەرشەلۆنە پێمان بڵێ لە ئەنجامی تیپەکەت ڕازیت ئەنجام نە ئەنجام و ئاست چکم ئێمە دوو ئیمپراتۆرەتی تۆپی پێمان هەیە ئیمپراتۆرەتی مەدریدمانەیە کە ئەڵێ سەیری ئەنجام مەکە یەک بە سفر بیخەرێنایی و کۆتایی پێبێن تۆگە خەناو گۆڵەکە و کۆتایی پێبێنە ئیمپراتۆرەتی بەرشەلۆنەمانەیە کاڵێ من یاری جوان و تەرتیبات و ئەوانە یاری جوان و تەرتیباتان هەبوو بەڵام گۆڵتان نەکرد لە ئەنجامەکە ڕازین پیاوی یاری لیڤەر و ئەجاکس کێ بۆڵە نازانمەگەر حەمە کۆدوونە بڕۆنەکەم وەڵا فێران تۆرەسی هێنایە ناو من دەستم لە بەرشەلۆنە شت فێران تۆرەسی ئەو دووەکەی ئەوە دووەکە جاری هەش نا بە هەش سەردەمی هەش بەسەر چوو من پێم وتن دوێنێ وتم جیاوازی بە یارمەوین خو بەرشەلۆنە کەم بۆ تەوانێ هەر بە یارمەوین لە پێشترە بەڵام جیاوازەکان کەم بۆ تۆ حەق بڵێین ئەم شەو بەرشەلۆنە من بە ڕای من یاریەکی زۆر زۆر باشی کرد ئەمە یەکەم یاری وەرزەکەی لە بەرامبەری بێکی بەهێزا وەرزێکی درودرێژی لە بەردەسات دڵنیا بن ئەتوانی ئەنجامی باشتر بەرز بێنێ لە یاریگە خۆی یعنی ئەمە هیچ نەبێ پێمانەڵێ لەم گروپەیە بەرشەلۆنە بەهێزترین پاڵێوراوە بۆی کەسەر کەوێ لەگەڵ بەیارن میونخ لە ئەنتەر باشترە ئەنتەرم ئەم ڕۆبینی بەرشەلۆنە هەموو شتەکە باشترە ئێ کوا ئەڵێ چوار چییە ئەو چوارە هی کێ ناز ئەمڕۆ من دوو گۆڵم بینی دمبلی باش نەبوو پێدری زۆر زۆر باش بوو بەڵام گۆڵی فەوتان لە بەردەمی گۆڵا گۆڵی فەوتان یە پێدری خراپ نەبوو کاک هاوکارە لە باشترین یاری کە بەرشە بەرام شانز یاوەی نەبوو ئەگەر تۆپی پێ وایە کاکی بن یەک ئەوە لە گۆڵە بکەی گۆڵێ بکەی یاریەکە ئەگۆڕێ یعنی لیڤاندۆفسکی دانەیەک هاتە بەردەمی سۆڵ بەسیت بوو نازانم ئۆفساید بوو یان نا دانەیەک کامەیان بوو پاسێکی بەرزیان نا یەک لەم سەر لیاو کردی بە ئاسمانە کەی لیڤاندۆفسکی ئەگەر شانسی چاوی و بەرشەلۆنە نەبێت کەیشتی وای فەوتانەوە نەیفەوتانەوە برای من نەیفەوتانەوە پێدری حەلی نەبوو بەڵام شانسی نەبوو پشتیوان محەممەدی مەحموودی وای کاکە باشترین یاریزامان بۆ بنێرن ڕاستە کابینەن باشترین یاریەکە ئێستا بۆمان دێ کاکە لەگەڵ دەیان نەمانێت بەرشە لە دوانزە یاری دوو یاری بردۆتەوە یەک یاری بەرامبەر بوون لە کێ بلند حمد صالح بلما ما بايرن ميونخ اكاك تو بايرن ميونخ تو صبا بيبل اه تا تشاولي هرشي هاندري برشلونه ولا برشلونه باشا يعني لي رازي الا بار بد ولا بارنا جيمي جون غوريسكا هاتا ناو بايرن ميونخ غورا يعني ناغليزمان ام انكاريه شي اكيد يعني لا لا ناغليزمان برايمن ام انكاريه شي اكي غوريتسكا لبيكان غراوتو استي بزي هي لا لسابي زباشتري يا ريزاني خو بو يان نبو نازانم ام شو يشتي بغا او باميكانو باشتري لديليخت شاس بيو حفتاو بيو هشتاو بيو مشكلي مجبوري بيرمينو خنيا او باميكانو باشتري
پاوەرتوژی پێکان بوو نەزراویت هەیە سەیری کە عیبی نییە مانێ بەڵام کێشەی نییە بەیار هجومی زۆرە گنابری هێنایەناوە جەمال موسیێلا زۆر باش بوو یعنی تۆ سەیر دەکەی ڤینیسیۆس لە لایڤەکە من هەندەری ڕیاڵم بەس ئەم شەو بەرشۆنە باش بوو خراپ نەبوو پیا بە حەقە انا على الاقل برشا حكي يا زين دنيا بكره اللي بهرنا بعد كاك تو بيق يعني يكسر بو دنيا وروخان كو تاع دنيا وبيهنا برايمن كومنتي سريع بس نبوي في رايكم يعني شتي واني برشا بحاتي اللي بهرنا بعد كاك يعني كي باشي كردوا هوليا تو تيبي كي هبوا يعني زمان لما وبيش فيلم بوا يعني لنا وصحك حز ممنون بو سي بهش طاوبه بدز بايرن خو ام دي او دي سور كرايا ئیتر تو ئێستا هاتووی لەنا ئالیانزاریناە بەرزترین ئاست پێشکەشەکەی تو تۆ تەوێت چی لەو زیاتر چی تەوێ چ تیپێک ئاوا بە خێرایی گەڕاوەتەوە چ تیپێک ئاوا بە خێرایی وەکو بەشەڵە تۆ ئەبێ سێ عامی وێنەکە بکەیت تەنها سێ ئەوە مەکە دوو بە سفر ڕاستەکەی بایرن هەزمەی زۆر فەوتان بایرن فەوتانی بەس بەرشەلۆنە هەزمی زیادە فەوتان یعنی بەڕاستی لە زۆرێک لە کاتەکانە بایرن میونخ مرتەدە یاریە کرد من ئەزانم بایرن میونخ زۆر بەخۆتە من هەفتەی پێشوو کە بایرن میونخ بینی بەرامبەر بە ئینتەر میلان وتم خێراییان زۆر زۆرە سانێ ئەگەر 90 دقیقە هیچ دەکا لەگەڵ ئاوایە کوردوکە کایتر بەو ناگیرێ بەڵام ئەبێ حەقیش بێ بە بەرشەلۆنە چ تیپێک ئەتوانێ بچێتە ناو بایرن میونخەوە لەوە زیاتر بکات پاریش بایرن میونخ کە بەرامبەر بە ڤیاریال دەرکراوە یاری دووەم ڤیاریالی کردو بە ڤلیم کاکە یعنی شێتی کرد بوو بەڵام ئیتر تۆم ناچۆ گۆڵ بەس ئەم شەو وانە بوو ئەم شەو بەعەکسەوە بوو ئەم شەو بەعەکسەوە بوو ئەرێ لیڤاندۆفسکی چەپڵی لیا بۆ هاندرانی بایرن میونخ سوپاسی کردن کاکە جان بە ئەو ڕستە بخەمە سەر شاشەکە بەڕاستی شێر بە پێوە ناکەوێت شێر بە پێوە ناکەوێت کوان هاندرانی بایرن میونخ جا لایڤەکە لەبەر هاندرانی ڕیاڵ مەدرید بەر ناکەوێت کاکە مەجالێ بن بە هاندرانی بایرن میونخ بابزانی ئەڵێن چی شێر بە پێوەیە وەڵای بران نۆیەر شێرە هەرچەند ئەو پاسەی هەڵە کرد بەڵام ئیتر نۆیەر شێر ئەوەیە مانیۆڵ نۆیەر کێ بوو خستبێ پێنجەم گۆڵچی عالەمەوە ئاهین بوو کاسیاز بوو و نییە کاکی من بەڕاستی تۆتر لەو زیاتر چی لە چاپی بەشەرۆنا خۆتا کابرا سەحی پێ نییە یعنی بەوە ڕاستی بەوە زیاتر لوکاس هێرناندێس زۆر زۆر باش بوو جەمال موسیێڵا مان ئۆف دە ماچ خاڵە جەمای خۆمان مان ئۆف دە ماچ کاکە جەمال موسیێڵا باشترین یاریزانی یاریەکە بوو جەمال موسیێڵا کێتردان پێ هەیە کە باشترین یاریزانی یاریەکە بێ بە ڕێی ئێوە جەمال یعنی جەماعەتی بەرشەلۆنە هەر بۆ زەندەریتان ینی جەمال موسیێڵاش یاریزانی لاوە و باشە ئێوە هەر باسی پێدری و گاوی ئەوە ناکرد مەش خەڵکی دریش یاریزانی لاوی باشی هەیە کاکە هەر باسی ئەوی خۆتان مەکەن وە نییە ئێ بەڕای تۆ لە کامن و یاریەکە چی لە دێ بەڕاستی نازانین دوای یاری هەڵبژاردەکان و ئەوانە لیڤا خیانەت جەماعەتی بارسا تخوا کۆمنت چی نازانم ئەڵێ ڤینیسیۆس لە لایڤەکەیەینی چی ڤینیسیۆس لە لایڤەکە لە لایڤی منایە ڤینیسیۆس هەلۆ ڤینیسیۆس ئەوە کورتوا نابێت ئەش ئاشتی غەفوورە لێ هێندان کاکە من دیلیخت بۆ یارینەکە وەڵا ئۆپامیکانەوە باشترە کاک سامان سەلیم تەبعەن ئەو کۆمنتە ئەوە نابێ فریایی ناکەوین بەڵام یعنی من لەگەڵ کۆمنتەکە تا هاوڕانیم هاوڕانیم لیڤا دڵی نەدەها شوت بکا وەڵا کاک حەمە ئێل بەرشە لەوانێ لەوانەیە کاک حەمە ئێل بەرشە دڵی دڵی تند بوو دڵی تەنگم ئەو ئەوە کاک جێوار جاف ئەڵێ وەڵا کە ئەزانێ کە بەرشە شایانی سەکەوتن بوو نا نا کاک دەستداکە دەستداکە ئەوە چییە سێرجۆ شانۆ ئەڵێ تۆ ناو سێرجۆیە کورد هەیە ناوی سێرجۆ بێ سێرجۆ شانۆ ئەڵێ ڤالڤێردی هەموو ناوەڕاستەکانی بەشکا کە مۆزوعی ڕیاڵ نییە ئەڵێ باڵدی زۆر باشتر دەبوو یاری بکردا خیا بڵایی کە ئەلۆنسۆ لەو تۆپە بەرزەیە ئەبوو باشتر بێت ئەبوو باشتر بێ ئۆپامیکانۆ پیاوی یاریەکە بوو کوندێ چۆن بوو وەڵایی کوندێ باش بوو بەس ڕافین هاود عوسپاندین بلی یعنی کۆمەڵێ وەنتووەن و دەرکردن هەیە بەڕاستی ئاسان بوو جاری تر ئایان بینی زۆر بە ئاسانی یاریزانە بڕن بەڵام ئەمڕۆ
يا برينكان ناكر يا كان كرت اوفر كان جوان نابو عثمان ليفاندوفسكي هاواري كي بطوبي برس توبي نزمي عم بوها يعني الوانا يعني او بوشايي كالهيلي برغري بايرن ميونخ هابو هاتنا بيشو لياري بقوتي اجرا او بودروز نابي تنها برامبر با او تشي هزايا قاسمه تنها برامبر با بايرن ميونخ ليفربول تو او هيرشا غوران او بودروز نابي او مجالا غوري او بودروز نابي لبرو برشلونة ابو بزانه چون معاملات یاری داتوی برشلونه دو یاری لسریک برابر به انتر میلان انتر میلان اوله که تو یاری نکرد دفاعی کی ناخوش یاری که مجال نه لبرو تو فرصت کی باش بو ام شو دسی خو بو شنی و سرکوی برشلونه توانی لناو الیانس الینا و سرکوی بو قناق 16 لوی ای بردوا یاری کانی تر او کته توانی شر اوکا یا کبیب کا بلام ام شو برشلونه هلی سرکوتنی لدسی خو ایدا حقل لگی چی بو یاری زانکان لبردمی گولا قاچیان بسرابو پدری لیواندوفسکی رافینا عثمان دیمبلی امانه هلی گولی زوریان فوتان لبرانبرد اراخو لو گولی فوتان دو میشن چاوی لدو هیچ ایتر کوتای بیارک اینا یک دنیا پتالی خسنا فیران تورس آنوتی کیسی فیران تورس اوتی کوتای بیارک بیارن اینا که سرمند اللہ هر دو البانکا لهر دو اسپانیکا ان برده والای برا قصه توه او لحق اوسته قال الريال بينن بو باير كاكسوار هاديه بحياتي اون دز زغن ببرشلونه سوتا او همو هلي شوان اما جمهور الريال مدريد عمر لك لك ام عمر لك جمهور الريال مدريد من زانم قلت ام برادر ام كارزان زا خويا همو دينيت انا ولا فكمل تو ظلم لصلاحك كاكي من صلاح بوتشي لي راكي باير من خيارك من بس منك من ياركي ترم بيدو اه جاجا سيرك مكن ياركي من بيدو صلاح جول يشكل جول كم دو هايبيني بس قد ياريك صلاح يتابع ام صلاح مو دنيا له صلاح ياري بخرابك تو ام صول صلاحك بجار هادي الله بتانيو نتانيو بارشا باشا ياريك ابو او هندري برشلونه خوي هوارك خوي هوارك يعني بو نمونه تخوك دخل بوستن بابي من لاي داتا ياريك يكش تامبيبل ليفاندوفسكي هاتي كيشينه كبير منو بتما من گولم که هاتریک شینه کرد اسا بیانی هالند چته نو دورتمون او لیواندوفسکی هاتریک کاو بچته یاله باشا کاکا اوش خطا یمه ادی اخبار ور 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 سب چوز کان فیران تورس فرانکی دیون ایری گارسی انسو فاتی فرانکیسه ولای براستی انسو فاتیش زور سیر او یاری زنه بو ایو کاکا رژی کنترول توپ 53 بچلوحو چی یانیک اچته نو بایر مین خو 53 کنترول توپ لای expected goal برشلونه دو بار یکونیو یعنی برشلونه ابو بلانی کم دو گل زاتر کا شوت اسید یکا با او تابو بنسر شارژ کا او لحق اوستیت او لحق اوستیت اگر تو هندری برشلونی اتوانی اما بخیت سر اینی موبایل کا شری پی کا بلا کا او فرمو اما كاك رجي كنترولي تيب توب برشلونة 53 بايرن ميونخ 46 قلت له انا الدرجه كم تزياده لشون كان او اب اب فود نو بكواله اكسبكتد جول يعني جولي او قياسه بو هلي جول كان هلي جول كان برشلونة بلاني كم ابو دو جول ذات ريب بكره جول شي بينك بايرن ميونخ لي كوني وا دو جول يكر توتال شوت شوت سيانزا ب 18 بو بل برجي برجوندي برشلونة بيج تشانس سي بدو بیگ شانس میس بایرن میونخ دو هلی گوری بو دروز بو هر دو جیکر تو با گل برشلونه سه هلی گوری بو دروز بو هیچ نکرد تو با گل او پا فاول کمیت هش به 12 آفساید سه و انا موضوعی کورنکان ایشان یک سان لبرو برشلونه یاری کی باشی کرد اگر ام قصه من ام قصه من ورگرن ام قصه من ورگرن ازانی اگر کوتای ورزکه بوایا اگر قوناق پیش کوتای چمپیونز لیگ بوایا اگر بیتو یاری کیتر بوایا امانو والله برشلونه لقناق کانی کوتای بوایا امانو برشلونه انجامک خرابو بس ام انجام ام استی برشلونه لم قناق ام استی برشلونه لاولی چمپیونز لیگا اتوانی برو پیشی بری اما پیش کوتای چمپیونز لیگ نیه اما بگه دومیان بایر میونخ ابی باشتر به او هلی گولانی یای به برشلونه نا بی بیا با تی پیتر ورزی رابردوش سی خوناقی کاملکان من کردو دویوت من برمیر دفاعی خلاب ام ورز دفاعی باشتر بوا بستکایا با گورسکاری بکا با او کرو
خۆشە قاوەی سرد. یەک چیتتان پیشان بم کۆمنتێکمان بۆ هاتووە، ئەڵێن کۆمنتەکە زۆر مهمە. بەڕاستی بابزانین کامەیە کۆمنتێکمان بۆ هاتووە بەنامە بۆ مان هاتووە لە یاریگانێتەوە. ئەڵێ سبەی ڕیال مادرید بەرامبەر بە ئەڵمانیا یاری دەکا، ئەم شەو دوو ئیسپانی دۆڕان بەرامبەر بە ئەڵمانیەکان. هەلا و بەڕاستی ئەفەرم ئەو کۆمنتە هیچ شێیە، یعنی ئەبێ پیاوی زیرە کەی لابێلا. کوندی ئەڵێ بە ڕێگای ڕاستاوڕێن، یعنی بە کاکە سبەینێ ڕیال مادرید لەگەڵ ئەڵمانیەکانە. ئەمە ئەم قسەی منەی کەم بەیانیش ئەگەری زۆرە ئەڵمانیەکەی تر شتێ بکە بۆ چاوەڕێی ڤیدیۆ بەیانیانی چامپیۆنز لیگ بن. لیڤا بە قەستی وای نەکرد، دلێر کیا ئەو برادرا هیوایەتی جارێکە بەشە بم کاک دیلۆ دیلۆ ئەڵێ بایر هەر بایرنە بەبێ لیڤاندۆفسکی هیچ لە مەسەلەکە ناگۆڕێ. وەڵاهی برای من بەبێ لیڤاندۆفسکی بایر هەر بایر نییە، دیفاع و ناوەڕاست و گۆڵچیتان هەر بایرە، بەڵام بخوا بەبێ هیچ یاریزانێک نییە جێگەی 45 گۆڵتان بۆ بکات. ساڵەکە کێ هەیە 45 گۆڵتان بۆ بکە؟ نییە. ئەمە قسەی منە. ئەڵە تۆ یەک تۆز باسی پێدری بکە. ئێوە لای باسم کرد برنەوە لە ئەڵمانیەکان پیاوی خۆی دەوێت کاک ئەلەند ئیمات. کاکی من ئێوە لای باسی پێدریم کرد، وەڵای لە ناوەڕاست زۆر باش بوو، پازدان و ئاوردانەوە و یعنی داوەڕاستی بەڕێوە برد، بەڵام لە بەردەمی گۆڵا ئەو دوو هەلەی فەوتان ئەو بووە بە خاڵێکی خراپ لە پێدیا لە میاری ئەگینە. بەڕاستی یاریەکی باشی کرد. بەڕاستی ئەگەر هەندری بەشەڕۆنەی کێشت نەبێ، دڵی خۆش بێ، ئەم وەرزە تیپەکە و بە قوتە، ئەم وەرزە تیپەکە و بە قوتە ڕیال مادرید بێنن، جارەمان و بەیار بێنن، ساڵی ڕیال مادرید بێنن، ڕیال مادرید بێنن لە لالیگا، ڕیال مادرید بێنن. باسی کاک دیاری علی عەبدوڵڵاهی باسی پەنالتیەکە بکە. ئەتلەتیک بلباو بە کوردی ئەمزانی بایەرن میونخ. ئەڵێ بۆچی باسی بایەرن میونخ کرد؟ وەڵای کاکە باسی بایەرن کردووە. ئەڵێم بایەر بە چارەکێ دوو گۆڵی کرد سانێ ڕێن لێ ناگیرێ، بەڵام کێشەی گۆرێسکا و سابیتزێ هەبوو، بەڵام ئۆپامیکانۆ لوکاس هێرناندێز شاز بوون، سانێ جێمی یەکەمی چی نەکرد، جێمی دووەم باش بوو، گۆرێسکە هاتە ناوە یاریەکەی بە تەواوەتی گۆڕی لە بەرژەوەندی خۆی شووتی لێیە جیسم و ماسورکەی پیشانەیە. ئەوانە بە بارمی نوخ زۆر باش بوو. کاک بەهێز لێ هەندەری بەرشەر بە یاریەکەی قادر شتێکیت ئەڵە بەرشەر شانسی لەبوو کاک ئەژی ئەرکانە لە من جوابی کۆمنتەکانێمەوە. من دەڵێم بەو ئاستی ئەم شەوی بەشە، من دەڵێم ڕەنگە لە چوارگۆشەی زێڕی بیبینیتەوە. کاک زبێر بەلەک باڵک و مایکل باڵاکە بەخوا برام وایە ئۆپامیکانۆ چۆن بوو؟ کاک ئادەم وڵای ئۆپامیکانۆ یاریەکی باش باشی کرد، ڕوبەڕووی هین ببووەوە، لیڤاندۆفسکی ببووەوە زۆر بەباشی، یعنی کۆمەڵە تێبینی زۆریشم نووسی، یعنی لە زۆر ڕۆوە، لە زۆر ڕۆوە لە جێمی یەکەم. ئەوانی کە لە جێمی یەکەم سەیر دەکەیت هەلەکانی بەرشە باشتر بوو، بەزیتر جێمی دووەم کە لەگەڵ بایەر هاتە ناوە ئەو شتانە بۆ گۆڕا. یعنی بەڕاستی هەرچەند سەیر مەکرد ئەمە بایەرن میونخ بەچی ئاواخێرا ئاستی برد بۆ بەچی وارەکەی گۆڕی، یعنی هاندەران ڕۆڵێکی بەرچاویان نەبوو لە جێمی دووەمە. ئیتر وەکووتم گۆرێسکا ئەم دوانە زۆر ڕۆلیان هەبوو، پەلامیتر کە تۆ گۆڵچیشی وا گەورە و ئیملاقە هەبێت لە دواوە تۆپەکانێ بۆ بژێرێتەوە ورت بۆ هێتەوە، یعنی لەگەڵ گۆڵی یەکەم گۆڵی دوم کرا ئیتر بەشەرۆنە لە یارەکانەما. ئەوە ئیلاقەی بە بایەرن میونخ خۆی چەند ساڵی خیبرەی بە قوتی و بردنەوەی و بەهێزی ئەمانە هەمووی وای کردووە کە بایەرن میونخ ئاوا ببینرێ، بە گەورەیی ببینرێ. لەبەرەوە بایەرن میونخ قورسترین دوو یاری قۆناغی کۆمەڵەکانی کرد، چۆن ناو ئیتالیاوە 2-0 لە ئینتەر میلانی بردەوە، لە یاریگای خۆیان 2-0 لە بەرشلۆنەی بردەوە. دوو یاری هەیە بەرامبەر بە ڤیکتۆریا پەلزن، هەردوو یاریەکە لە سەرێکە باتەوە بۆ قۆناغی 16. بایەرن میونخ بۆ قۆناغی 16 خواحافیزیە کات، ئەڵێ بەرشلۆنە و ئینتەر میلان ئێوەش ڕێکەون کامتان دوای منەکەون. ئەمە حەقیقەتی ئەم گروپەیە. دووبارە یەکەمەوە بایەرن میونخ ئەچێتە ناو ئیتالیاوە 2-0 لە ئەنتەرە باتەوە، بایەرن میونخ ئەچێت یاریگەی خۆی 2-0 لە بەرشلۆنا باتەوە، دوو ڤیکتۆریا پەلزنی هەیە لەسەر یەک، هەردوو یاریەکە لێ باتەوە، ئەچێ بۆ قۆناغی 16 و
ئیتر ئەڵێ بە خۆتان ئێوە چی حسابەکەت حسابیکە ئەمە حقیقەتی بایر من خە لە خۆناقی کۆمەڵەکان ئەمە سەرەکەوێ دوای ئەوە بیر لە واکات و چۆن تیپەکەی بەرەو پێش بەرێ چۆن باشتر بێ ئەمە ڕاستی یاریەکە دوو یاریە بارمێکش گۆلی لێ نەکراوە ئەمانە حقیقەتی یاریەکەیە ئەگەر تو یاریەکە بە شێوەی چکە بینیەوە ڕاستە ئیتر بەرشەونە پێویستی بە چییە بەرشەونە پێویستی بەوەیەکە لە یاریەکانی ترا ئەو هە لە گەورانە ئەمە تەقریبان هەستە کرد You could see to that Robert has the heart for Bayern. هاربرت هاینە سەرۆکی بایرن خو سەرۆکی کۆمپانیای مارسیدس ئەڵێ ئەم شەوەتە ئەتوانی بیبینن کە هێشتا لیڤاندۆفسکی دڵی لە بایرن میونخە تەعلیقی لێیە تەعلیقی لێیە کاکەوە ئەنجامی دوای ئەنجامەکانی دوایین یاریەکانی بنێوان بەرشەلۆنە و بایرن میونخ یعنی هەر بەردەوامە لە زیابوون بەرشەونە دوو گۆڵی تر چووە سەر ئەوەی کە دواییین پێنجیاری هەڵە بم چەند 19 گۆڵی لێکراوە بەڵام بە بایرن میونخ ئەگەری چێک ئەم داتایی پێوتی ئیعتیادی وەریگرە بەڕاستی من زۆر جار لەوە تێناگەم خەڵک بۆچی ئەڵێ وەڵا کاکە ئەو قسەیە سوکایەتی ئەوە سوکایەتی نیە حەقیقەتە و داتایە و زانیاریە و ڕاستییە بایرن میونخ لە دواییین پێنجیاریە لە بەرامبەر بە بەرشەلۆنە بەردەوامە لەوەی کە کیمیچ حەلی نەبوو بەڵێ ڕاستەکەی بەردەوامە عین تۆ بێ حەقیقەت بڵێ کاشی منە ئەمەش چووە سەری ئەمە لێرە دوو بە هیچ ئەوە پێنج گۆڵ پێنج و سێ هەشت هەشت و هەشت شانزە شانزە یعنی لە دواییین یەک و دوان لە دواییین چواریاری شانزە گۆڵی لێکردو ئەگەو سیەتیشی خزە بە نۆزدە لەبەرەوە وەڵاکاکە ڕاستیە حەقیقەتە تۆ نابێ ئەبێ هەوڵ بی چاکی کەی شەڕ لەگەر ڕابردووا ناکرد شەڕ لەگەر ڕابردووا ناکرد ڕیال دەباتەوە لە ئەڵمانیا ئیشەڵا بیانی باسەکەین پێدری ئەڵێ ئەنجامێکی زۆر زۆر کوندی دەخو لە گەڕینەوە دواوە باجەکەیماندا بەڵام بە شێوەیەکی گشتی بە ڕێگایەکی دروستدا دەڕۆین لیڤاندۆفسکی جارێ داهاتوو گۆڵەکات پێدری ئەنجامێکی زۆر ئازاربەخش بوو بەلایانی کەمەوە شایستەی خاڵێک بوون ئەمە پێدری وواڵێ ئەمە پێدری وواڵێ ڤاربوونی هەبوو لە یاریە بەڵێ هەبوو شێخ حەماڵێ ئەلە تووتی هەندەری بەرشەم بار بێن نەوەڵای من حەزم لە یاری بە قوت بوو حەزم لێ بوو بار بێن ئەوڵای یاریکی زۆر زۆر خۆش بوو بایرن یان هێنا بەرشەلۆنەی یاری باشی کرد بەڵام بیری چووەوە گۆڵکردن چۆنە بایرن میونخ فێری کرد وتی بەدە دەقە چارێکی ئەتوانی کۆتایی بە یاری بێنی ئەوە ئەتوانی بڵێ سەردێڕی یاریەکەی ئەمشۆ بوو بەرشەلۆنە یاری کرد بایرن میونخ بردیەوە ئەمە حەقیقەتی قۆناغی کۆمەڵەکان بوو بایرن میونخ لە ئێستەوە بە ئەگەرێکی زۆر و سەرکەوتنی مسۆگەر کردووە ئەنتەر میلان و بەرشەلۆنە خۆتان ڕێبکەون کامتان لەگەڵ بایرن میونخ سەرەکەون بۆ قۆناغی شانزە ئیتر ئەمە حەقیقەتی ئێستای قۆناغی کۆمەڵەکانە قۆناغی کۆمەڵەکان بەس بوو ئەوەیە تۆپەکە بخەیتە ناو شەبەکەەکە و سەرکەوی بۆ خۆناغی شانزە و تەرکیزی لەسەرەوە بێ یاریزانەکان تەرکیزیان لەسەر کاسی عالەم بێ ئیتر لەوە زیاتر هیچی تر نییە بەرشەلۆنە بۆ جیاوازە لە دروستبوونایە لە بەرەو پێشچوونایە لە باشیایە پێویستی بەم یاریانەیە بەرشەلۆنە ئەگەر ڕاستەکەی ئەم یاری ئەمشەو ئەوە هاندەری بەرشەلۆنە بۆ ئەم یاریە لە تۆیان بووری بەڵام چاوی یاری داهاتوو پێویستەکە تۆ بچیت لەگەڵ ئینتەر میلانە ئەو یاریە بکەیتەوانێ ئەگەر ئەو یاریە کردەوە ئەو کێشە نییە لە چواریدا بەرشەلۆنە ئەچێتە ناو سانسیرۆ فەرم و چاوی ئەوە عەرز و ئەوە گەس بچۆ ناو سانسیرۆ ئەو یاریە بکە ئەو کاتا توانی لە ئینتەر میلان بریتەوە و سەرکەوی دوایی یاری داتوش سەحای خۆتە ئەتوانی سەرکەوی بۆ قۆناغی شانزە لەبەرەوە تۆ پێویستە کات شەڕی تۆ لەگەڵ ئینتەر میلانایە ئەم شەو تازە ڕۆی یاری داهاتوو تۆ توانی سەرکەویت لە ناو ئینتەرابی بیتەوە سەحای خۆتە بیتەوە هەفتەی دوو ئەوە یەکسەر تۆ هاسە یەکە چواری مانگ و دوانزەی مانگ ڕێک چوار شەش هەشت ڕۆژ دوای ئەوێ ڕێک ماوەی هەفتەیەکە لەبەرەوە بەرشەلۆنە هەلی لە بەردەسایە ئەلۆنسۆ چۆن بوو ئەلۆنسۆ خراب نەبوو دەیڤیس بۆ یاری ناکرد دەیڤیس بۆ باز ناکەیت
وڵای کاک حەمەتۆڵە ئەلفۆنزۆ دەیڤس زۆر باش بوو، جێمی یەکەم یەک دوو جار تێبینیم نووسیوە یای بەلای رافینە، رافینە ناگەڕا چاوی هاوارێکی بەسەرا کرد وتی وتی ئاجارێکیش عوسمان دیبلی و رافینە شوێنەکانیان گۆڕا. طبعا من هین تێبینەکان زۆر زۆر بە خێرایی نووسم، شتێکی کۆمیدی سەر دەفتەرەکەمە بە خێرایی تێبینەکان نووسم بۆی دوای بیرو نووسیمە عوسە بەسە عوسە بەسە ئیتر خۆم تێکم دای عوسە مراوەغە بەسە بیر مەکردەوە عوسە بەسە بەسە دانیشە بەس ئەم دی و دیوی پێ بکە جارێک ئەم دی دوان ئەو دی وسیان ئەو دی چۆن ئەو دی بەسە کاکە عوسە بەسە جارێکە کردووان کە هەڵی ناوە کاکە وەلحاڵ کاکە بەس بزانم فێران تۆرێس چی یاری ئەکات. وڵای چاوی لە کۆتاییەکەیە بەهێنانی فێران تۆرێس و کیسی و ناوی چێ و کوڕیتر هەستم کرد فاتی وتی کۆتایی بەیارەکە هێنا، کۆتایی بەیارەکە هێنا لە کامپنۆ کی ئەی باتەوە وڵای بەرشەلۆنا هەندەرانی ئەڵێ بۆ باسی بەیار بم لاکەی برادەرە دوایوتی کاکی جان من پێتان بڵێم هەردوو یاری بە قۆتەکەتان کردووە گۆڵتان لێ نەکراوە سەر کەوتون خۆ حافیز بۆ خۆ ناقی شانزە ڤیکتۆریا پلایس بێنن هەردوو یارەکە لێبەرنەوە تەواو. ئەمە یەک. دوو بەرشەلۆنە ئەگەر ڕاستەکەی ئەمشەو شانز بوو هەل بوو حەکەم بوو هەرچیە بوو پێدری و لیڤاندۆڤسکی شەوی خۆیان نەبوو ناوی چییە مانیۆل نۆیەر بوو قەی ناکە ئەوە هاندری بەرشەلۆنە کێش نییە. بەڵام یاری داهاتووی ناو ئینتەر میلان چواری دا مێرەوە بڵێ وەڵایی ئەوەش خەتای ئەوە بوو خەتای عوسمان بوو ئەوە ئیتر بیان و بڕاو یاریە ئەبێ لە ناو ئینتەر میلانە لە ئینتەر میلان هیچ نەبێتە عادول بی یاری دوای ئەوەی لێبەریتەوە یعنی لەو شەش خاڵە دەرەکەوێ ئینتەر میلان و بەرشەلۆنە کامیان سەرەکەون ئەو شەش خاڵەیە ئینتەر میلان بەرشەلۆنە ئەو شەش خاڵە لەویا دوای یاری هەڵبژاردەکان دەریەخە ئیتر هاندەری بەرشەلۆنە دوای ئەوە عیلاقەمان نییە دوای ئەوە ڤیکتۆریا پڕزنە هەیە ئەتوانی ئەو سێ خاڵە بەرز بێنین دوو سەرکەوی یاری ئاخریش بەیاری هەیە پێویستە پێی نییە سێو هەیە لەوێ چوار خاڵ بەرز بێنی ئەوە حەوت یاریەکەی ڤیکتۆریا پڕزنی سێ خاڵ بەرز بێنی ئەوەدا یعنی تەواو تەمعەن ئەو قسانەش ئەکس کەرەوە بۆ ئینتەر میلانیش ڕاستە ئینتەر میلان هەردوو یاریەکەەکە بەرشەلۆنایە ئەنجام بەدەست بێنێ دوای ئەوە بەیاری ناو بەیاری هەیە دوای ڤیکتۆریا پڕزنێکی هەیە یعنی ئەوە ئیتر یەکلایی ئەکاتەوە. ئەرێ جەمەعەت کەنگی مۆندیالە وەڵا برای من بیستی یانزە مۆندیالە کاک ئەندام بیستی یانزە چاوی ئەڵێ ڕیش ڕیشی چیمەنە زۆر بوو ڕیش ئەڵێ وەرە بەو گەرمایی چی بکۆمەندەکەی ڕۆیشت ئەپەیستی کەەوە ئەڵێ ئۆلیڤەرکان تا ئێستا پێکەنی وەڵای ڕستمەشم پێ بوو پەلەمەکەن پەلەمەکەن بە هاندەرانی وڵای برا ئەو ڕستمەم پێ بوو بۆستە تۆخوا یەکدەخەمۆست بەڕاستی لە جێمی یەکەمە لە جێمی یەکەما کە ئەو بەرشەلۆنە باژیاریە کرد و بیست دەقە یەکەم وتم ئۆلیڤەرکان وتم ئۆلیڤەرکان هین نەبێت ئەم شتە ئۆلیڤەرکان دوای یاریەکە خەڵک نەهێنەوە ئەڵە کات چێنەر خۆبەت بەرشە و بایرنی باسی لیڤەری بکە وەڵای ئەخردا ئێستا قسە پێڵم باسی بۆسکێسکەڵا لە پش حەکەمەکەەوە بلو کاتیا بەڵام بەخوا خراب نەبوو بەخوا برای من بۆسکێزی ئەوەیە کە خەڵک سەرخاتەسەری بەڵام بەخوا خراب نەبوو یاریەکی زۆر باشی کرد بەڵامی تر بڵێنچی لەو گوین تەپەتەپەی ئەویان قەیناکە هەر بۆ بە بیخستنەوە ئەمێشتا یاریکی کەماوە کوا ئەو ڕسممە کاکەەوە ڕسمەکەی ئەو ڕسمەکەی هێشتا ماوە هێشتا یاری گەڕانەوە ماوە هاندرانی بارمیونخ کە یانوت بەرش بێڕێزی کردووە بەڕاستی پێکەنینەکەی بوو بەڵام تا ئێستا ماوە باو ڕسممە لابەمۆ لە بڕی کە مۆزوعی کۆن ئەو مۆزوعی کۆنە پیا بێ ئەوەش جەمال موسیالایە جەمال موسیالایە بە ئامادەبوونی پێدری و ئەوان باشترین یاریزانی یاریەکە بوو وڵایی من لیڤەرپول باسی یاریەکانی تریش بکە بەڕاستی لیڤەرپول ئەم بردنەوەی زۆر زۆر پێویست بوو ئەم بردنەوەی زۆر زۆر گرنگ بوو کە تۆ لەم یاریە یعنی بەبێ ڕۆبرسن
روبرتسن سەرەکەی سیمیکاس ئەسیستێکی کرد ڕۆڵێکی باشێ بوو. ئارنۆلد ڤاندای کوماتی ڕاستە گۆڵێکیاندا بەرزستەوە، بەڵام یعنی ئیتر محەممەد کۆدۆ زانین کە زۆر باشە، حەمە کۆدۆ، تیاگۆ ئەلکانتارا نەوە دقەیە تقریبان لە کۆتاییەکانە دانیشتووە نەمبینیەوە تا ئەمە میارەکەم نەبینیەوە، هاێن مەکەمێت سیرەکەی خراپ نەبووە. جۆتا ئەسیستێکی بۆ سەلاح گۆڵی کردووە، دیاز باش نەبوو دیارە، بەڵام نونێز هاتوتە ناوە فێرمینۆ. یعنی ئیتر لیڤەرپول پێویستی بەم بردنەوەی هەبوو، نەئەکرا دوو دۆڕاندن لەسەر گیا تەعادولیە و زۆرانی سەر لەبەرەوە ئەم بردنەوەیە بۆ لیڤەرپول ئاهێکی هێنا بەبەری کلۆپا کە تۆزە دیپەکە ڕێ خاتەوە لە ڕووی جستەی و لە کۆمەڵێشتەوە. یعنی ئەمە بۆ لیڤەرپول زۆر زۆر باش بوو، نەئەکرا جارێکی کە بە ئەنجامی سەرنەکەوتن لەم یاریە بێتە دەرەوە. ئەمە زۆر زۆر گرنگ بوو. کۆمنتەکان و ئاکا کە من بمباتەوە بوو ئەو یارانی کە ئاڵێم سانێک کە دانیش تووڕە بوو، وڵای ئەوم نەبینی عوسمان چۆن بوو، عوسە بەسە کۆدۆ ئیشی خۆی کرد، وڵای حەمە کۆدۆ زۆر زۆر باشە. باش ئەجاکس چۆن ئەمان نادۆزێتەوە؟ پەنارتەکەی عوسمانم باس کرد، زیاتر مەیلی بەلای پەنارتیە، نۆزدەی دە بەرشە ڕیاڵ، نۆزدەی دە ئەوە کاکمەڕوان زۆر سپاس. جۆردی ئەلباری کردای باشترە بوو، وڵای ئێمە چاوی وا هەستی کرده بوو دیار بوو کە لە ڕووی بەرگریەوە ئەلۆنسۆ باشترە، باشتریش بوو، بەڵام بەرشلۆنە زیاتر هێرشبەری بوو. یعنی ئەکرا جۆردی ئەلبا ڕۆڵی باشتری هەبێ، بەرشە تیشتێکن فرۆشێ چاکتر ئەبێ، وڵای کاک هەستیار جەماڵەی ئەڵێ ئەم ساڵی بەرشلۆنە نەبینیوە، تیشتێکن زۆر زۆر باشە. ئەو برادراڵی خۆکار هەموو کەس ڕیاڵنیە. سانێ چۆن بوو؟ وڵای برای من جێمی یەکەم سانێم بەدڵ نەبوو، بەڵامیتر جێمی دووەم پشت بکا سانێ بەسە، ڕۆی بەناو جەماعتی باێرا بەرشیا ڕۆی زۆر مهم بوو. مۆلەر چۆن بوو؟ وڵای مۆلەر بە جووڵە و بەینەکانی دیفاعی بەرشەی تۆزیزین کرد، زۆر ئەو باشە نەبوو. ئۆکەی بوو. باسی فاتی بکە، مەوزوعی فاتی هەموو جارە لێ مەپرسن. ئەنسۆفاتی دەبوو ئەمەلیات بکە، نەیکردووە، لەبەرەوە پێکانەکەی دیارە بەباشی چاک نەبێتەوە. ئەو قسەی وایە. ئەگەر دۆڕان بەرامبەر بە ئینتەر کاک دارەوان کۆیە، یعنی ئیتر کۆتا، یعنی ئیتر ئیسفادەی نییە یاری باش، ئیسفادەی نییە. کۆمنت چی بۆ یارەکەی بەرشە ئینتەر جارێ زۆریمەوە کەی باڵۆن دۆر ئەدرێت کاتەکەی بەڕاستی وەزام ناوەڕاستی دێ هەڵە نەبوو. لە من دوای سەیری یەکەمەوە ئەڵێ میسی سبەی دڵمان خۆشەکەت، میسی بەردەوام دڵدان خۆشەکە. نۆیەر کاک هێدی بەڕاستی نۆیەر باوەڕتمی نۆیەر ئەو بیری خستمەوە بیخەمەوە سەر شاشەکە. یعنی بەڕاستی نۆیەر چی؟ نۆیەر هەتا پیر بێ باشترە، بار پارووپێرا بیری لەوا کردەوە، گۆڵچیەک بێنێ بۆ جێگرەوەی نۆیەر. هینەکەی هێنا ئەو کوڕا ناوی چی بوو کە چی دوایی هینی نەکرد؟ ئەو نە ئەحتیاط بوو، داماوە ڕای کرد. غەڵەتی چافیلی پێکاتەکا بوو نە. تەشکیلەکەی چاوی لە ئەوەڵەوە هیچ عیبی نەبوو، هیچ غەڵەتی چاوی نییە کە لە بەردەمی گۆڵا پێدری دوو هەلە فوتێنە لیڤاندۆفسکی هەلە فوتێنە، هیچ غەڵەتی چاوی نییە، هیچ ڕاهێنەری لە دنیا نییە قاچی یاریزانەکە بگە بڵێ ئاواشوود لێبە، بە هیچ شێوەیە مۆزوع چاوی نییە، هیچ ڕاهێنەرێ نییە بچێتە ناو بەیارمیون خەوە لە چاوی زیاتر بکات لە ڕووی تاکتیکیە و لە ڕووی یاریەوە. بەڵامیتر تۆ تۆپی پێ ئاوایە، هەلەکانە قۆزیتە و گۆڵی پێکەیت. ئەم شەو بەیارمیونخ ئەوەی کرد، یاری ماوە، کات ماوە، پێویستەکە بەرشلۆنە بەخۆیان نەپستەوە. ئەڵە سانێک کە دانیش تووڕە بوو، وڵای برا من ئەوم نەبینی ئەو دیمەنە پاپچم زام ڕسمیتیان نییە، سانێم نەبینی کە تووڕە بێت، بەڵامی ئەتیادی سانی هەروایە. سانێ پرشەونە دوایین چواریایی لەناو کامێت بڵاو بۆ تەوانەیە. ئۆکەی چاوی و دیزای چاویە لە شایستەی زیاتر بووین، ئەمە چییە؟ لیڤاندۆفسکی بەبێ ئەوەی هیچ لێدوانێ با بۆ هیچ میدیایەک ئالیانس ئەرینای بەجێ هێشت،
پس لەگەڵ جەماعەتی بەیارە قساکە 19 ساڵ جەمال مووسیالە باشترین یاریزانی یاریەکە بوو. جەمال مووسیالە مۆس پاس ئیندە فینال 22 پاسی هەبوو لە سێ لە سێ بەشی کۆتایی یاریگای زۆرترینە زۆرترین تۆپ لە ناو چی سزای تیپی بەرامبەرە هەشت زۆرترین هەلی گۆڵ پێنج ئەوە یعنی زۆشت جەمال مووسیالە بە ئامادەبوونی پێدری و جەماعەت باشترین یاریزانی یاریەکە بوو. کاکەمە خەتای من نییە بەڵام ئەم ڕسممە ئەڵێن لەگەڵ کۆتایی هاتنی یاریەکەی ڕیال مەدرید و ئەفو بەرشەلۆنە بەخوا برا مەبەستی بەرشەلۆنێ ئەم ڕسممەی کە دایناوە ئەم ڕسممە ئاهلەوەڵا ڕسمی وا جوان لە تویتەر هەیە بۆستە بۆستە مەڕۆن کەس نەڕە وردەوە دەپاسی مەکتەبی ژاتەوە کاتماوە ئەوە ڤینیسیۆس جۆنیۆرس ئەڵێ هینە ڤینیسیۆس جۆنیۆرس ئەڵێ مەبەستی لە بەرشەلۆنەیە دانیشە ڤینیسیۆس کەی وەختی شەڕە پۆستێکی کردووە ئەڵێن گوایە مەبەستی لە بەرشەلۆنەیە ڕسمێک دیشمان لەو لاوە بۆ هاو بڵام ئەمە چییە ڕسممان بۆ هاو ئۆکرامیخ بەرشەلۆنە بەرشەلۆنە ئای ئەخر ناکاکە ئینتەر میلانەکە لەو بینایەتیە بوو ئاتیە بوو ئاوتا ئەوتا کاکە جیانێەوە هەرە لەم بۆندزلیگا زعیفە زعیفە وتە ئێوە هەر ڕسمم بۆیت ئەبێ سیسانەک چاوەڕێم بکەن ئەزانم میزعادیشە بەڵام کە ئێوە ئەڵێن بۆندزلیگا زعیفە زعیفە بە پێی ڕسمێکم بۆ هاتۆ بۆندزلیگا زعیف نییە ئەڵێن بۆندزلیگا زعیفە زعیفە ئەوتا ڕسمێکم بۆ هاتووە بۆ دەزلیگا زۆر بەخۆت لە پێ ڕسممە بێ بە پێی ئەم ڕسممە بێ بۆ دەزلیگا بەخۆتەوە تا بە یارمیونخ دوو لە بەرشەلۆناکە لە گەشت وودگار یەکسانە بێ دوو لە ئەنتەرەکە لەگەڵ یونین بەرلین یەکسانە بێ لەبەرەوە بۆ دەزلیگا قورسە قورسە برا بۆ دەزلیگا زۆر زۆر قورسە ئەڵێن ڤینیسیۆس جۆنیۆرس دوای یاریەکەی بەرشەلۆنین ئەم ڕسممەی داناوە دیارە مەبەستی لە بەرشەلۆنەیە من نازانم تا چەند وایە بەڕاستی من نازانم بەڵام ڤینیسیۆس جۆنیۆرس ئەم ڕسممەی داناوە گوایە مەبەستی لە جەماعەتی بەرشەلۆنەیە لە دۆڕانتە بووواڵێت نازانم بووواڵێ نازانم بێم لای کۆمنتەکان کاتێنە زۆر بیویژدانی بەر بەرشی تەخت کرد ئەی من چی بایر بەرشەی تەخت کرد ئێوە ئەمی هەروان وتووە ئێمەنیش هەروان وتۆ برای من خۆ نەمووتۆ بەشەباری تەخت کرد ئەمەش شایەتی ئەوەیە کە ڕسمم بۆ حازر کردوون کۆ ئەو ڕسممەی تر دوایین پێنجیاری لە نێوان بەرشەلۆنە و بایەرن مونیخ 19 گۆڵ بەرامبەر بە 4 گۆڵ ئەمە ئەنجامی سەروەرەقەیە بەرشەلۆنە گەرەیەوێ لە داهاتوو ئەمە بگۆڕێ پێویستەکە لە یاریەکانە هێڵی هێرشبردننی ئەو هەلانە لە دەست نەدەن یەک جارەوە ڕوودا ئاساییە بەس نابێت دووبارە بێتەوە ئەمەی کە ئەم شەو ڕوویدا نابێت دووبارە بێتەوە زەحمەتیش ئەوە بە ئاسانی لیڤاندۆفسکی و پێدری ئەوانە هەلی گۆڵ فوتێنن ناحەقییان نییە ڕوبەڕووی دیوار بوونێتەوە ناحەقییان نییە ڕوبەڕووی کێ بوونێتەوە ڕوبەڕووی کێ بوونێتەوە ڕوبەڕووی دیوار بوونێتەوە ڕوبەڕووی ئەو بوونێتەوە تەمان ئەم شەو بیرم نەبوو هینیش باسی کرد ناوی چیە ناگلیسمانش باسی کردەوە بارمێنقی تۆسەشکیلەکەی گۆڕی بوو مۆلەر لە پێشەوە بوو سانێ لای چەپ بوو ئەکومانێ لای چەپ بوو سانێ لای نازانم نوعێک بوو تەشکیلەکە تۆزە هەستمە کرد گۆڕانکاری تایە و ناگلیسمانش دوای یاریەکە ئەڵێ ئەڵێ مانێ لە شوێنێکی جیاوازە یاری کردووە لەبەرەوە ئاسایی یاگەر لەگەڵ وەزعەکان ڕایەت سانە دەباوەکەی بە عزایە بەخوا برانم بینی بەخوا برانم بینی 50 دەقە درێژەمان پێە بۆ باسی کیمیج ناکەی کاک هەست یار کاک هەستار وەڵی برا باسم کردووە کیمیج زۆر زۆر باش بوو بەڵام خەتاکە سابیت زەبوو سابیزە دانیش کیمیج ئاستی ڕاستەقینی خۆی دەرکەوە هەلی بەرشە زیاتر یاتر وڵا بە بڕای من بەرشە کاک بڵێنەوە کێ ڕیمۆنتادای بە ئەوروپا ناساند
ريمونتادا برشلونه برامر به پاریس دیپای لیوا باشتر ده بو نه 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 به وجدان ما به وجدان ما با اگر داری از استوری که از این سویل اینستاگرام بله اوتا دام نه کاک جیران یاسین الی ام یاری به یاری که نیوان کلاسیکو بینم ریال دورا بلان بو بخیر و برکت بوی ام شویش برشلونه دورا به بخیر و برکت بوی او پیوان الی بو او کومنتی دجی خوت نخوین تو حمه حما هولری بو ابزان ما نسی بلان بخوان می یو حما هولری مگر کبر از نیو با خو خرخ چنیو نخو خو چنیو نخو ما وا بس بخو کات چن بش بو توانی گولی نه بو توانی گولی نه بو والله ابرا هجوم کان قات یم بس رام لگل مهمی نو یریش کریستنسن چون بو والله خراب نه بو بس گول کای شو خدای اشتیا بو لیوا تو بی پناگیش ایو هلانه کی فوتانی لیوا بانقز گولی نگر کومان بو یاری نکر کومان پکانیه کومان کی بیرلی پکانیه کریستنسن باسکه بعد اتر او اوانه اوان کاک زول در زمان پیاو 50 دقیقه زیاتری لیا الفونسو دیویزیش باش بو بایر میونخ قناقی کوملکانی تی پران تقریبا ماتماتیکی نه بلم ویجدانن کوتایی پی ناو لانتری بردو ولا برشلونی بردو به بیوی گولی لب کری ویکتوریا پلزن بین با بایر میونخ با دو یاری کا سرکوی بو قناقی 16 کوتایی پی بینه اتر لیواندوفسکی اروایا نارا بایر میونخ بردوام فیر بو که با اسانی سرکوی بو قناقی 16 لولاوه برشلونه شری خوې شرکای نو الیانز ارینای دوران بلم شری لګل انټر میلان ما للای جترو لیورپول زینو بو صلاح ګولی کړت حمه کودوش ګولی کړت سبینیا چاوري بیانیانی چمپیونز لیگ بن دوه یاره کش بلایف دیمو خدمتان ام شوی چمپیونز لیگ کوتای هات دوه این پنجیاری نیوان برشلونه او بایر میونخ 19 ګولی کړ دوه برشلونه تنها 4 ګولی کړ دوه چاوی پیوستکا ام میجو بگوره با از گوری بلان با انجام داره ام جاره هرش برکانی و کوپیویز نبون بابزانی یارکانی دهاتو چاوی لطاقی کرنوی قرسی ترا چی من پیلید زور سپاس بو ایوه شوی که خوش خواتن نگم.